بەرز ڕاگررت لە دەستپێکی مەراسیمەکەدا حاکم سەمەد سەرۆکی دەستی پاراستنی و چاکردنی ژینگە ڕایگەیاند ڕۆژی پێنجی شەش ڕۆژی جیهانی ژینگەیە و ئێمەش لە هەرێمی کوردستان هاوشێوە وڵاتانی دنیا مافی خۆمانە ڕۆژی چتابەتمان هەبێت بە ژینگە بۆ ئەو مەبەستەش چەندین چالاکیمان ئەنجام داوە بۆ ئەوەی زۆرترین مەسیج بگەینین بە هاوڵاتیان لە پێناو باشترکردنی ڕەوشی ژینگە لە هەرێمی کوردستان پاشان عماد احمد زیگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لە وتەیەکی دا بە پێویستی زانی گرنگی زیاتر بە ڕەوشی ژینگە بدرێت لە هەرێمی کوردستان ڕوونیشی کردەوە ئەرچی هەموومانە کار بۆ پاراستنی ژینگە بکەین نابێتیش ئەمڕۆ لەیاد بکەین کە بەر لە 26 ساڵ ڕژێمی باز ناوچەی ڤالیسان و شێخ وەسانانی چیماباران کرد ئێمە بە هەموو لایەکمانەوە هەوڵدەین ئەو ئاساوارانە چ ژینگەیی بێت چ بەشەری بێت چ کۆمەڵایەتی بێت چ نەفسی بێت ئەبێ ئێمە هەوڵدەین ئەو ئاساوارانە هەڵگرین و لەجیاتی ئەوەی لە جیاتی ئەوە ئاوادانی و خۆشگوزێرانی بۆ کۆمەڵانی خەڵک بەسۆگر بکەین ناوچەیەکی زۆر لە کوردستان نوی تیان ماوە ئیستا دەستگای نوی خەریکەوە بە 20 ساڵە ئیش لەسەری ئەتاس 20 ساڵ زیاترە جاری لە سەدا 20 تەواو نەکردووە دەستەی پاراستن و چاکردنی ژینگە لەڕێی فەرمانگەکانیەوە کە لەسەر جەمشار و شارۆچکەکانی کوردستاندا بوونیان هەیە کار دەکات بۆ باشترکردنی ڕەوشی ژینگە لە هەرێمی کوردستان هەروەک هاوکار و پشتیوانێکی باش و بەردەوامیشە بۆ ئەو سەنتەر و ڕێکخراوانی لە بواری ژینگەدا کار دەکەن پاراوا کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر پەرلەمانتار حسێن شەریفی ئەندامی هاوپەیمانی نیشتیمانی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق تاکیدی کردەوە ئەم سیاسەتە شکست خواردووەی حکومەتەکەی نووری مالیکی سەرۆکوەزیرانی عێراق پەیڕەوی دەکات مەرجەعەکانی ئاینی عێراقی خستووەتە نێودەڵە ڕاوچەیەکی زۆرەوە